گەل نامورادام لە زێڕەی زنجیر دڵت نەلەرزێ پەیوەند بۆ لە شاینە وەک بۆ ژیان ساقی دەروێشە جامێ شەرابابێ تێکە پیاڵە مای مانگ لە گۆشەی چاوێت ئەو کچە نازدارە بۆچ لە من چۆریاو بێ بە بەندی چارۆژێ یەکا یەکاوە یەکا جاوەرە تەماو شۆیکە. واللهی واللهی ماشاءالله دەنگێکی بەقوەت. ئەمەت گەڕاندەوە بۆ زەمانی پێشان. ئەرێ واللە ئەمن دەڵێم بەڵێ. دەنگت خۆشە یەک تۆز ئەحساسە زەعیفە بەڕاستی ئەگەنە وەکو وەکو تۆنی دەنگە خۆشە و توانای باشت هەیە باش گۆرانیڵی تۆزە ئەحساست کەمە بەڵام ئەشگەڕێتەوە سەر بڕیاری لژنە بزانین لژنە چ بڕیارێکە دات من دەڵێم بەڵێ. ئەوە منیش دەڵێ. ئەمنیش دەڵێم بەڵێ. وەڵا کەس ناتوانی بڵێ نا هەموو دەڵێ بەڵێ. هەر پێنج بەڵێت بەدەست هێنا. پیرۆزە پیرۆزە کاک هەڤاڵ پێنج بەڵێ. بەڵێ سوپاس دەستان خۆشبی دەستێ ملایان خۆش هیوادارم بەردەوام بووم بۆ ئەوەی بتوانم خزمەتی هونەرەکە و میلەتەکەم بکەم. دەبێت خۆت ئامادە بکەی پێش بە کێ بێزە مادام دەتەوێت خزمەتی هونەر بکەی خزمەتی میلەت بکەی دەبێت زۆر خۆت ماندوو کەی. بە تاکید من ئافۆ من موڵکی گشتیم موڵکی خۆم نیم هەر دەبێت خزمەتی میلەت بکەم.